کە بەپێی پێوەری ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی Transparency International کە لە 177 وڵات کە تەقیم کراوە، عێراق لە ئاستی 167مین وڵاتە، یعنی یەکێک لە وڵاتە هەرە خراپەکانی جیهانە لە مەسلەی گەندەڵیە. و وازحیشە کە عێراق داهاتێکی زۆری هەیە و لە عینی کاتیشە پارەیەکی زۆری لەبەردەستا بوو، بۆ وەکو احتیاتێکی زۆری لەبەردەستا بوو کە 76 ملیار دلار بوو. ئێستا کە سەیریەکەی نزیکەی 30 ملیار دلارە. ساڵ لە دوای ساڵ ئەم پارەیە کەمە بێتەوە و کەسیش نازانێ ئەمە چی لە هاتووە. بەڵام ئەمە عێراق، ئێمە لە کوردستانین و کوردستانیش دیاردەی گەندەڵیشی تایە، هەرچەندە بە پێی پێوەری ئەو ڕێکخراوی نێودەوڵەتیە وەزعی کوردستان لە وەزعی عێراق باشترە لە ئاستی ڕوبەڕووبوونەوەی گەندەڵی و هەنگاوەکانمان بۆ ڕوبەڕووبوونەوەی گەندەڵی، بەڵام هێشتا زۆر زۆر ماوە کە ئەبێ ئەنجامی بدەین. و ڕێکخراوی بڵێن دەستەی نەزاهە وەکو سەرڕەمی ئیشەکە بووە بۆ چارەسەرکردنی یان نەهێشتنی یان کەمکردنەوەی دیاردەی گەندەڵی، بەڵام وازحیشە کە بە ئەم دەستەیە بە تەنیا پێی ناکرێ، وازحیشە کە حکوومەت بە تەنیا پێی ناکرێ و پەرلەمانیش بە تەنیا پێی ناکرێ و پارتێک یان پارتە سیاسیەکانیش بە تەنیا پێیان ناکرێ و بزوتنەوەیەکیش پێی ناکرێ، یان قەوارەیەک یان لیستێکی سیاسیش بە تەواوێتی بە تەنیا ناتوانێ ڕووبەڕووی ئەم دیاردەی گەندەڵی ببێتەوە. ئەمە کارێکە کە پێویستی بە کاری دەستە جەمعیە، پێکەوە لایەنە سیاسیەکان، حکوومەت، پەرلەمان، دەستەی نەزاهە، دیوانی چاودێری ڕقابی، پێکەوە ئەبێت دابنیشین ئالیەتێک بدۆزینەوە بۆ ئەوەی بڵین بەسە، بەسە، ئیتر کۆتایی بە پرۆسەی دیاردەی گەندەڵی بهێنین و دوورکەوینەوە لە ئالیەتە تەقلیدیەکانی کە تا ئێستا ئەنجام دراون. لیژنەمان پێکێناوە پێشووتر بۆ چاودێریکردنی بابەتێک، بەڵام کەسێکی گەندەڵ دانراوە وەکو سەرۆکی ئەو لیژنەیە بۆ متابعەکردنی ئەو بابەتە و بۆیە دەرکەوتووە کاری ئەو لیژنەیەش ڕەنگ بێ نەگەیشت بێتە ئەنجامێکەوە، یان ئیشێکی جدی کراوە، سەیرەکەی هاتوین معاون مدیرێک گیراوە، یان مدیر ناحەیەک گیراوە، یان مدیر عامێک وەکو گەندەڵ ناسراوە و گیراوە. بەس کەچی فەرعون هەن لەم کوردستانە، ئەرز داگیرەکەن، ڤیلا دروستەکەن، تجارەتەکەن، قاچاخچەتیەکەن، خەڵکە کوژن، ڕۆژنامەنووسە کوژن، 1001 ئیشی خراپەکەن، بەڵام ئەو جورئەتە نەبووە ڕوبەڕویان بوەستینەوە. و خۆشتان ئەزانن ئەمانە کێن. ڕۆژانە هەر ئەو کەسانن کە زیاتر لە هەموو کەسێکی تر لەسەر کەناڵەکانی تەلەڤزیۆنە باسی گەندەڵیەکەن. خۆیان و کامل بۆیاغیان یێنە سەر تەلەڤزیۆن، کۆبوونەوە ئەکەن، کۆڕەکەن، باسی گەندەڵیەکەن، بەس خۆیان لە هەموو کەسێک گەندەڵترن و خۆیان و مجموعە چەکدارێک لە دەور خۆیان کۆ ئەکەنەوە، سەرانە لە خەڵک وەرەگرن، پارە لە دوکاندار وەرەگرن، خەڵک تەهدیدەکەن، خەڵک ئیتهامەکەن. لە عینی کاتیشە کە لە کوردستانە قەومێ خۆیان بە پاڵەوان و چەکدار و بە پاڵەوان ئەناسێنن، کە لە کوردستانە قەومێ بەرەکەی جەنگ چۆڵەکەن، چەک و تەقەمەنیەکان بەجێ ئەهێڵن لە ساحەکەیە، ڕائەکەن، بە ترس و لەرزەوە ڕائەکەن و ئەو چەک و تەقەمەنیش کە لەگەڵ خۆیانە ئەیبەنەوە، ئەچن لە بازاڕی قاچاغە ئەیفرۆشنەوە و یێنە سەر تەلەڤزیۆن و باسی گەندەڵیەکەن. بۆیە من لێرەوە داوای لێبوردنم لە حاکم ئەحمەد کرد کە وەکو حکوومەت نەمانتوانی بە تەواوەتی، تا ئێستا نەمانتوانیوە بە تەواوەتی پشتیوانی ئەم دەزگایە بکەین بۆ ئەوەی بە جورئەتەوە ڕووبەڕووی فەرعونەکان ببینەوە، نەک تەنها ئەو کەسانەی لە ئاستێکی خوارەوە کە بەشدار بوونە لە پرۆسەی گەندەڵی و یان ناشەفافیەت. هەوڵمان داوە لە حکوومەت، هەنگاوی جدیمان ناوە بۆ شەفافترکردنی پرۆسەکانی حکوومەت، بۆ بە ئەلکترۆنیکردنی پرۆسەکانی حکوومەت، بۆ کەمکردنەوەی ڕوتینات لە ناو دام و دەزگاکانی حکوومەت، بۆ تۆمارکردنی موچەخۆرەکانی هەرێم، حکوومەتی هەرێمی کوردستان، بۆ وردبینی کردن لە پرۆسەی نەوت و گاز لە هەرێمی کوردستان. هەوڵی جدی دراوە بۆ بەدیهێنانی حکومڕانیەکی دروست، بەڵام زۆرمان ماوە بیکەین و دووپات بەڵێنی خۆمانمان داوەتە جەنابی حاکم و ستافەکەی ئەوەی کە پێمانەکرێت لەم ماوەی کە ماومانە ئەنجامیە دەین بۆ ڕووبڕووبوونەوەی گەندەڵی، بۆ نەهێشتنی. تەجاوزاتەکان، بەردەوامە بین لە ڕووخاندنی ئەو تەجاوزاتانەی کە تا ئێستا ڕووبەڕووی بوویت وەستاوینەتەوە، بەردەوامە بین لە لێسەندنەوەی ئەو زەویانەی کە بە ناحەقی دراوە بە ئەم و ئەو لەبەرئەوەی کە واستەیەکیان هەبووە یان خزمایەتییەکیان هەبووە لە کەسێکی بەرپرسەوە. و دەستخۆشیان لێ ئەکەم و هیوای سەرکەوتنیان بۆ خوازم و داوای پشتیوانی کۆمەڵانی خەڵکی کوردستانیش ئەکەم بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم دیاردە چەپەڵەی کە ڕووی لە هەرێمەکەمان کردووە.